باپی راگەیاندرەوێ کە لە دوای ئازادبوونی گۆهدار زێباری بڵاوی کردەوە. ئەیهان سەعید نوێنەری زیندانیانی بادینان ئاشکرای کرد. ئازادبوونی گۆهدار زێباری دوای تەواوکردنی 1213 ڕۆژ و سێ جار تەواوبوونی ماوەی زیندانیەکەی هات. ئەیهان سەعید نوێنەری زیندانیانی بادینان ڕایگەیاند زێباری بە شێوازێکی ناشیرین و دوور لە ئەتەکێتی حکوومەتداری لەلایەن هێزامنیەکانەوە بەرامبەر فامیلی مۆڵی هەولێر بە هیچ ئامادەکاریەک و ئاگادارکردنەوەی پێشوەختەی کەسوکاری کە لەبەردەم ئاسایش بوون ئازادکرا. لە 16/2/2021 گۆهدار زێباری لەگەڵ هەریەکە لە ئێیازکەرەم و شێروان شێروانی و هاریوان عیسا و مەلاشڤان لە دادگای هەولێر بە 6 ساڵ زیندانی سزادران. دواتر بەهۆی ئەو مەرسوومە تایبەتیی کە لەلایەن سەرۆکی هەرێم دەرچوو سزاکان بە ڕێژەی لە سەدا 60 بۆ کەم کرایەوە. بڕیار بوو لە 16 مانگی ئاداری ساڵی ڕابردوو ئازاد بکرایە، بەڵام وەکو ئەیهان سەعید ئاماژەی بۆ دەکات سوور بوون لەسەر جێبەجێکردنی سزادانی سیاسی دەسەڵات کەوتە پەڵبپێگرتنی ئەم ڕۆژنامەوانە و دۆسیەیەکی دیکەی لەسەرکردەوە و بە تۆمەتی گۆڕینی لۆگۆی ئۆتۆمبیلەکەی. 5 مانگی دیکە سزای بەسەردا سەپێندرا. لە کاتێکدا ئەم تاوانە ئەگەر لەسەریشی ساخ ببوایەتەوە بە وتەی پارێزەرەکەی دەبوو بە پێبژاردنێکی مادی کەم سزا بدرێت. لەگەڵ ئەو سزاشدا بڕیار بوو کە 16/8 ساڵی ڕابردوو گۆهدار زێباری ئازاد بکرێت، بەڵام 3 بارە لە 1/2023 باتۆمەتی هەبوونی چەکی تاپڕ لە ماڵەکەیاندا کە وەکو پارچەیەکی کە لە پوری هەڵگیراوە دۆسیەیەکی دیکەی بۆ کراوەتەوە و جارێکی دیکە 6 مانگ زیندانی بەسەردا سەپێندرا و دواتر ڕۆژی شەممە لەلایەن هێزامنیەکانەوە ئازادکرا. باپەی زانیاریەکان دوای ئازادکردنی گۆهدار زێباری لە ئێستا داریەکە لە ڕۆژنامەنووسان شێروان شێروانی، قارەمان شوکری و سلێمان ئەحمەد لەگەڵ عەباس ئاڤاشین لە زیندان ماونەتەوە و ئازاد نەکراون. لە ئێستاشدا سەرەڕای بەردەوامی فشاری ڕێکخراوەکان و فشارەکان لە سی ناوخۆیی و نێودەوڵەتیدا بۆ ئازادکردنیان، بەڵام نوێنەری زیندانیانی بادینان دەڵێت مەترسی ڕاستەقینە لەسەر ژیانیان هەیە کە دەسەڵات با پلانێک جێبەجێ بکات بۆ پاکوتاوکردن و تیرۆرکردنیان با تیرۆری بایۆلۆجی لە زینداندا. ئەمەش بۆ زیاتر چاوترساندنی خەڵکی بادینان و کەپکردنی دەنگی ناڕەزایەتی خەڵک لە ناوچەکەدا. لە تشرینی یەکەم واتە مانگی دەی ساڵی 2023 زیاتر لە 80 کەس لە ڕۆژنامەنووسان و چالاکانی بادینان لەلایەن هێزامنیەکانی ناوچەکە با تۆمەتی تێکدانی ئاسایشی نیشتیمانی و خۆپیشاندان دەست بەسەر کرا.